پەیوەندی زۆر زۆر لەگەڵ خوای خۆیا هەبوو وە کەسێکی باوەڕدار بوو بە خوای خۆی و بە ئاینی خۆی. هاوڕێی خواناس ئەو گەنجە شانۆکارەیە لە نێو بازاڕی چەمچەماڵ کوژرا بۆ ژیانی کۆمەڵگاکەی هەمیشە هەوڵی باشکردنیەدا لە ڕێگەی هونەرەوە. باس لەو ڕۆژانە دەکات لەسەر تەختی شانۆکان لە ڕێگای نواننەکانیانەوە پەیامی مرۆڤ بوون و یەکتر قبولکردنیان نمایش دەکرد بۆ بینەرەکانیان تاوەکو پەیامەکەی ڕەنگدانەوەی هەبێت لەسەر ژیانی خەڵکی. تاو باوەڕدار بوو بە ئاینی ئیسلامەوە، باوەڕی زۆر زۆر بەخوا هەبوو. نایشارێتەوە ماوەیەک خواناز بیروباوەڕی جیاوازی هەبوو، بەڵام نزیکەی ساڵێک دەبوو خۆی وەک خواناسێک دەناساند و ئاینی ئیسلامی وەک ئاینی خۆی هەڵبژارد بوو. خوانازێکی بوو لە مرۆڤانەی بەڕاستی وەکو ناوەکەی خۆی خواناس بوو، خوای خۆیە ناسی، خوای خۆی خۆشەویست. زۆر جارم بابەتی ئەوت کارزان بە جۆرە پەیوەندیم لەگەڵ خوایە بێزا هیچ کەسێ بڕوا ناکەم، چونکە لەبەرەوەی من ئەچمە شوێنێکەوە نازانم کۆتا جار ئێوە پێگەن یان نا. هیچ داوانێ بای ئەوە نییە تۆ ڕوح لە مرۆڤی بسەنیتەوە بیکوژیت. وەک هاوڕێی نزیکەکانی باسی دەکەن خواناز لە ڕووی کۆمەڵایەتی و ڕۆشنبیری و هونەریەوە کەسێکی بەتواناو پڕوزە و داهێنەر بوو. کەسایەتیەکی ئازادیە بوو، کەسایەتیەکی ڕۆشنبیری هەبوو. کەسە نزیکەکانی دەڵێن مەرگی خواناز ئازارێکی زۆری بۆ بەجێهێشتوون، بەڵام ئەو قسە و توانجانەی بە بێبنەما لەسەرگیان لەدەستدانی کرا ئازارەکەی زیاتر سەخت کردوون. کەسایەتیەک هەبوو کەوا لە ناو کۆمەڵگا زۆر بە جیاوازی ڕەفتاریە کرد. کەسایەتیەکی سادە و ساکاری هەبوو، کەسایەتیەکی تونڕەوی نەبوو، گەنجێک بووە کە بڵێ تا ئەندازە ڕێک و پێگوە تا ئەندازە زۆر زۆر باش بووە. کەسێک بووە ینی زۆر کۆمەڵایەتی بووە، زۆر ڕۆشنبیر بووە، قسەکانی زۆر جوان بووە، زۆربەی قسەی نەسیحەت بوو بۆ من تەنانەت. ڕۆژی 22 ئەم مانگا خوانازوریا کە گەنجێکی شانۆکاری قەزای چەمچەماڵ بوو لە نێو بازاڕ و قەرەباڵغی شاردا درایە بەردەستڕێژی گوللە و گیانی لەدەستدا. دواتر بکوژەکە خۆی ڕادەستی هێزە ئەمنیەکان کرد و لەبەردەم پۆلیسدا دانینا بە تاوانەکەیدا. سۆران محەممەد NRT قەزای چەمچەماڵ.